بەخێر بێن سەر چاوم، وەکو کەناڵی پەیام بەخێراتنتان ئەکەم. من پشتیوان ئیسماعیل لە بەشی quality control لە کارگەی ڕۆنی ئاسیا. سەبارەت بە پرسیارەکەی بەڕێزت چۆن ڕۆنێکی باش بناسیتەوە لە بازاڕە، بێگومان ئەمە ئەکەوێتەوە سەر ئەوەی کە ماوەیەک جۆرێکی ڕۆن بەکار بێنیت تاوەکو بزوێنەری ئۆتۆمبیلەکەت بزانی چ جیاوازیەکی دروست کردووە لە نێوان سەرەتا و ئەو کاتەیە کە بۆ نمونە چاودێرەکە یەکەیت، تێستەکە یەکەیت، سێرەکەی ئەگەر ڕۆنەکە خراپ بێت بزوێنەری مەکینەکەت سەوتی تێکەوێت، سەوتی ڕەقە بێت، سەوتی ناخۆشە بێت، یاخود ڕۆنەکە ئیتر وردە وردە کەمەکات تێکەی، بەم جۆرانە ئەناسرێتەوە. زیانێکی زۆر بە بزوێنەرەکە گەێنێت. جۆرەکەشی ئەگەر باش بێت بێگومان ئەو بزوێنەری ئۆتۆمبیلە وەکو خۆی ئەمێنێتەوە و هیچ زیانێکی بەرناکەوێت. بە نیسبەت ئەم وڵاتەی ئێمەوە پیشەسازیەکان تقریبن سەتایین. تێگەی من پێم باشە ئەمە دەرفەتێکی باشە کە ئەم پێشانگایە کراوەتەوە و پێم باشە زیاتر بەرهەمەکان بەرهەمی ناوخۆیی بن و احتیمان بە بەرهەمی ناوخۆیی بدرێت و بەرهەمە ناوخۆیەکانیش لە ئاست quality یەکی زۆر بەرزان، بەڵام خەڵکەکەی خۆمان کەم تا زۆر بەرهەمە ناوخۆیەکان ناناسێت یاخود پێشتر هەر بەرهەمی تری بەکارێناوە لەسەرەوە بەردەوام بووە، نازانێت بەرهەمە ناوخۆیەکان چۆنە. بە نیسبەت ڕۆنەوە ئێمە ڕۆنی quality زۆر باشمانەیە کە زەمانی سەتاسەتی هەیە، بە پێی جۆری ڕۆنەکەشە چەند هزار کیلۆمەترێک لەسەری بڕۆی، بە پێی جۆری ڕۆنەکەی، بە پێی سعری ڕۆنەکەیە، چەندین جۆر ڕۆنی quality باشمان هەیە. بە دڵنیاییەوە ڕۆنی خراپ ناتوانێت تەمەنی درێژ بکاتەوانێ، بە دڵنیاییەوە زیانێکی زۆری پێگەیەنێ و بستۆنەکان داخورێت و وردە وردە زەرەرێکی زۆر بە ناوەوەی بزوێنەرەکە ئەگات و کارەگاتەوەی کە کەوێتە دووکەڵکردن و سەوتی ڕەق و چەندین کێشە و مەشاکیلی تر. و ئەگەر ڕۆنەکەش باش بێت بێگومان بزوێنەری ئۆتۆمبیلەکە بۆ ماوەیەکی درێژ کارەکات و هیچ مشکلەیەکی نابێت. سەرەتا زۆر بەخێر بێن. ئێمە کۆمپانیای شەهریارین بۆ بەرهەمهێنانی جبس. هەڵبەت کارگەکەمان بەڵێ بەرهەمەکەمان بەرهەمێکی ناوخۆییە و ئەتوانم بڵێم لە چوار قوڕنە بەرهەمێنرێت بە quality ێکی زۆر زۆر بەرز و لە ئێستەیە بە خۆشحاڵیەوە ئەتوانم بڵێم کە بەناو هەموو کڕیارەکان لە هەرێمی کوردستان بە تایبەتی و بە گشتیش لە عێراقا بوونمان هەیە لە ناو کڕیارەکان، هەر لە زاخۆ هەتاوەکو فاو بەرهەمەکانمان ئەنێرینە لای کڕیارەکان. ڕاستیەکەی ئامانجی سەرەکیمان بریتییە لە ئەوەی کە quality ێکی بەرز بۆ هاوڵاتیانی خۆمان بەرهەم بهێنین، ئەویش ئەو بەرهەمانەی کە لە ئێستەیا جپسەکەی پێ دروست دەکەین quality ێکی زۆر زۆر بەرزی هەیە. ئەتوانم زۆر بە ڕاستی و ڕاشکاوی بڵێم ئێمە ئەوەی کە جۆرە پەنیرێک بەکار ئەهێنین پەنیرێکی تا بڵێی quality بەرزە، ئەتوانم بڵێم زیاتر لە 5000 دۆلار تەنی بەوەندە دەکڕین و زائیدەن ئەو ئاردەی کە ئاردی گەنمەشامیە ئاردێکی ڕووسیە quality ێکی زۆر زۆر بەرزی هەیە. ئەمە ئامانجی سەرەکی ئێمەیە کە quality ێکی بەرز بخەینە بازاڕەوە. تەبعەن ئەتوانم ئەوە بڵێم کە بۆ نمونە ئایا ئەگەر ئێمە یەعنی دکتۆرێک ڕۆژێک لە ڕۆژان مقەستێکی جێهێشتبێ لە ناو لە کاتی نەشتەرگەریەکە ئەکرێ بڵێن ئێ هەموو دکتۆرەکان خراپن؟ نەخێر بە دڵنیایەوە وانییە. بەڵام ڕۆژگاری ئەمڕۆکە بەڵێ لەوە چێ مەسەلەن کۆمەڵێک کارگە هەبن بە quality ێکی زۆر زۆر نزم بەرهەمەکانیان بەرهەم بێنن، بەڵام ئێمە الحمدللە دوورین لەو بابەتەوە، ئەتوانم بڵێم quality ێکی زۆر زۆر بەرزی هەیە. هەروەکو چۆن کە خەڵکێکی زۆر زۆر هەیە تێستێکا لە ناو ئەم پێشانگایە زۆر زۆری بەدڵە، خەڵک چەند جار هاتۆتەوە داوای کردوتەوە و زائیدەن ئەتوانم بڵێم کە کڕیارەکانیشمان تا ڕادەیەکی زۆر زۆر باش لەگەڵمانان و ئەو ڕاستیە تێگەن کە بەرهەمەکەی ئێمە بەرهەمێکە quality ێکی بەرزی هەیە. چونکە لەبەرئەوەی ئێمە زیاتر مەسەلەن ئەوەی کە پشتی پێ ئەبەستین هاوڵاتیانی خۆمان تا چەندێک هۆشیاریان هەیە لە quality بەرهەمەکانە، ئەمە بۆ ئێمە گرنگترە. ئەگەر هاوڵاتیەک مەسەلەن بۆ نمونە جارێک چۆنەڵی تێستی بەرهەمەکە بکات کە زانی quality ێکی باشی هەیە جارێکتر بەکاری ئەهێنێتەوە. چونکە زۆر جار هەیە هاوڵاتیان هەر حەزەر ئەکەن لە هەموو شتێکە. ئەمڕۆکە کە دەبینی بۆ نمونە ئەگەر سەیری ئاو بکەیت زۆر جار هەیە مەسەلەن دەڵێت لێواری ئاوەکە سیکۆتینی پێوەیە یانەوەتانێک کە گەرم ئەکرێ خراپ ئەبێت. خەڵکێک هەیە ئەتوانم بڵێم سڵ ئەکاتەوە لەو لە هەموو بەرهەمێک نەک تەنها لە لە جبس بگرە لە پسکیت ئەیکاتەوە لە ساردی ئەیکاتەوە لە ئاو ئەیکاتەوە لە برنج ئەیکاتەوە لە هەموو بەرهەمانە سڵ ئەکاتەوە بەڵام تا ڕادەیەکیش ئەوانەی کە quality ێکی بەرزیان هەیە فرۆشێکی تایبەتی خۆیانیان هەیە کە ئەتوانم بڵێم بەرهەمە ناوخۆیەکانیش ئەمڕۆ لە هەرێمی کوردستان زۆربەی زۆری کۆمپانیاکان زۆربەی زۆری کارگەکان لە هەرێمی کوردستان بە خۆشحاڵیەوە بەهۆی ئەوەی کە مەسەلەن لیژنەی ڕقابەیە چاودێری تەندروستیە هەموو ئەمانە لەگەڵ لەگەڵ ئێمەیا هەماهەنگن پێکەوە ئەتوانم بڵێم quality ێکی باش بۆ هەرێمی کوردستان بەرهەمێنن و لەوەش گرنگتر و گەوهەرتر ئەوەیە کە زۆرێک لە بەرهەمە ناوخۆیەکان ئێمە توانین هەناردەی دەرەوەی هەرێمی کوردستان و عێراقیشی بکەین. ئەگەر ئێمە بە شێوەیەکی گشتی باسی ئۆتۆمبێل بکەین نەک بە شێوەیەکی تایبەت، ئۆتۆمبێل لە ڕووی بەکارهێنانی سووتەمەنیەوە جاران ئەتوانرا بڵێین ئۆتۆمبێل زیاتر بە گاز یاخود بە بەنزین کاریان دەکرد و هەندێکیانە و بە گازیش مەبەستمان لە دوو جۆر گازێ گازی شل و زایدەن ئەو گازەی تر کە خۆمان نەزانین بەڵام لە ئێستا گۆڕانکاری کراوە ئێستا ئۆتۆمبیلی hybrid هەیە و ئۆتۆمبیلی full electric هەیە واتە کارەبایی تەواو ئەمانە توان لە لە ڕووی خزمەتکردنەوە خزمەت بە ژینگە بگەێنن و خزمەت بە مرۆڤایەتی بگەێنن چونکە بە ڕێژەیەکی زۆر باش ئەتوانن ژینگە بپارێزن بە حکمەوەی کە دەرهاویشتەی زیان بەخشیان نییە و لە هەندێک حاڵەتا ئەتوان لە ئۆتۆمبیلی بەنزینیش بەهێزتر بن. ئێمە لە هەندێک لە ئۆتۆمبیلەکانمانە کارەبایی یاخود hybrid مان هەیە کە ئەمانە دوو جۆری جیاوازن بەڵام ئێمە full electric مان هەیە لە ئیسکڵیدی IQ بەڵام لێرە بەردەست نییە بەداخەوە و سیلڤرادۆ EV مان هەیە کە ئەو شێڤرۆڵەیە بەڵام بەداخەوە ئەویش لێرە بەردەست نییە بەڵام لە ئەمریکا زیاتر کاریان لەسەر دەکرێت. ئۆتۆمبێلەکانی ئێمە کە لێرە بەردەستن زیاتر بە بەنزین کار دەکەن. لە ئۆتۆمبێلەکانی خۆمان بە دیاریکراوی مەبەستت، ئۆتۆمبێلەکانی خۆمان بە شێوەیەکی گشتی ئەتوانم بڵێم هەر سێ براندەکەی کە ئێمە بریکاریانین چ کادیلاک بێ چێڤرۆڵێ بێ GMC بێ لە 2025 facelift مان هەیە واتە شێوازی بەشی پێشەوە و پشتەوە و interior ی ئۆتۆمبێلەکە ئەگۆڕێ لە ڕووی light لە ڕووی عەتەری بەشی پێشەوە لە ڕووی شاشەی ناوەوە و لە ئیسکڵەیدا wheel ەکانیان گەورەترە بێ و سیستمی تەکنۆلۆژیان زۆر بەرەو پێشترەچێ و لە بەشی ناوە شاشەیەکی 55 ئینچمان هەیە وەکو بەشی ناوەوە و جگە لەوەی کە لە بەشی دەرەوە زیاترین گۆڕانکاری لە light و عەتەر و wheel ەکانیەتی کاوێ بە 24 ئینچ. ئۆتۆمبێلەکانی ئێمە نەک بۆ ئەوە ئامادەکراوە کە تووشی ڕووداوی هاتوچۆ بێ، بەڵکو هەموو ئامادەکارییەکی بۆ کراوە بۆی تووشی ڕووداوی هاتوچۆ نەبێ. چۆن؟ سەرەتا ئێمە لە بەشی پێشەوە ڕاداری پێشەوەمان هەیە و زایدەن sensor ی بەشی پێشەوەمان هەیە ڕاداری بەشی پشتەوە بەشی لایەکانمان بە هەمان شێوە ڕادارە و ئاگادارکردنەوە لە دەرچوون لە هێڵی شەقاممان هەیە و سیستمی brake ەکەی بەو شێوازەیە هەر شتێک بێتە بەردەمی ئەگەر تەنانەت تۆش ئاگادار نەبی خۆی brake ەکە و سیستمی سەلامەتی زۆر پێشکەوتووی تیا بەکاردێت چ لە ڕووی airbag ەکانیەوە بێ و چ لەو نوقتانەی کە باسم کرد و هەندێک لە ئۆتۆمبیلەکانمان تەنانەت night vision ی تایە کە بۆ شەو بەکاردێ یاخود دەتوانم بڵێم نازور لەیلی کە لە شەو ئەتوانی ئیسپادەی لێ بکەی بۆت ڕووناکەکاتەوە وەکو ڕۆژی ڕووناک هەر شتێک بێتە بەردەمت تۆ پێشوەخت ئاگادارەبی. زۆربەی ئەو سیستمانەی کە لە ئۆتۆمبیلەکانی ئێمە هەست شۆفێر دەتوانێت سوودمەند بێت لێی جگە لەوەی کە Lane Keeping Assist ە کە بۆ ئەوەیە کە ئەو ڕادارەیە کە هێڵەکانی شەقام بخوێنێتەوە ئەو ڕادارە ڕەنگە ئەگەر ئەو ڕێگەی بەسەریدا دەڕوا هێڵەکانی نەبێ ڕەنگە ئەو ڕادارە زۆر بە باشی نەتوانێت بیخوێنێتەوە بەڵام ماباقی مواسەفاتەکانی هیچ کێشەیەکی نییە.